سلام هاوڕێیان، ئەم کاتتان باش. بەخێر بێن، هەموو لای بەخێر بێن. خب میوانەکەمان هاتووە. سلام سارة عزيز، بينا يا سلامتي، قربان الله، شو بخير، شو بخير، سلام شو بخير، وش بي ممنونم. قربان الله. للاي من هرشي شتاكي فيا عرفت عندي لاي وش الوجود ويا ويا جا أدن بنران من تصويرا كان هموشة بوازحية بينا دنگا كان باشا ظاهرا نموشته باش. خب زور خوشحال بوم لخزمتاين. بسي امشو من قرر لسر ديزايني ناو ماو بيت جما سرتا فيما خوشتا بو خود بناسين زانين لكيك و كاركي چون كارت كردوا تر هشتك خود بپیوستی زانين خوشحال بين ببیسين. حتما سر عزیز من هروای کاریان زن نام نینا چمنی گلم فارغ التحصیل رشته معماری ل من کورس طراحی داخلیم بلای استاد که اتفاقا کرد کرماشانیش بو به نام پرویز پرگاری ل کمپانی کفر معروفه ل امریکا گذراندگه و دوی او وارد بازار کردم لترانا و ایسا حدود 6 ساله که لترانا خرید کرد طراحی داخلی و طراحی داخلی مال دفتر کار و سریک چیز کرده که ایشالله للای بکر بیشتر بحث کن لموردی و بعضی کن و بیشتر تازه هر کارم کرده و خوشحالم که تکتانا عشنا بوم و افتخارم بو که تکتانا لای بکن بتو خسب کن بیکن بشقی امش هروا اما فرتر جا نینا گن ایسا بوی که اما زمانه کمان کتایا کلن 1 ساعت قرار قزکین بباحثه کش زورا زور گستردهشا اگر بین شاید لبعض جگه لازم به کمی ریستر قزکین هر زود استیب کن به نظرم باشرا پیش هر شتیک هدکم لموردی تاریخچه کی کرد توقف کن زانین که اصلا طراحی داخلی چون لگل معماری پیوندی هیا چون ایما زور من طراحی داخلی و معماری زور بجوانی لیک ناکینو یعنی عمی خود بوجوره اصلا زحمت بکشی تاریخ اگل معماری داخلی من بابلی حتما هر واقع ازانی انسان وقتی که شروع کرد با دروس کردن سرپنک بخوای یعنی غر نشینی شروع کرد لنا غر کنه شروع کرد با کشندن سریک وینگل بخوای و کوینی شکر یا هرچ دکتر اما نه خب شاید بحثی که تاریخیه و اینکه گره کی بوگا اما نه انتقال بعد به نسلگل آینده و نشان بعد ولی بحثی کتری اوسه که اما نه تأثیر زینتی و ظریفی هم بوگا حتی لنا غاره کنه یعنی انسان غاره نشینیش بوی مهم بوده که لکوین زندگی که و حتی او ظریف و جوانی بکرد بخوای و جگه که خری که لزندگی که اتوانیم بیشین که یعنی تقریبا بحث طراحی داخلی که موضوعی که ارتباطی هستک امریکا که تو لنظر بسری و او جگه که نو یا جیانه که یا این که کاره که ظریفی بکرد اما لواقع هدف طراحی داخلیه و معنای طراحی داخلیه و اما لأولو تک بنیاما بوگا و هزیش
خب لو كأزانين إما كرد لمادين ومعماري ماديش بوخوي لنامي جواد دياره كچنه لواقع شخص قلك يس هر واقع ازاني ل مهابادا يا يعني كرماشانا اما فرا گور دخمه قلك من هس كلواقع امانه هدف يعني او بوكا هر واقع ازاني جاران خب مردگا كان يعني دانياگا ك مثلا لاشه كان يعني بخورگي ولا امانه يا خص كان عم گور دخمه قلك خب معماري خاص دروس كرياگا که خوی تجزیه بیت لواقع استودانیک بوگه هر واقع خوی شو ازانی ونا تاریخ معماری شا بوگ مانا امان شاخصه گل یکه که مادیه کم بوگ یعنی لنا معماریانا و اینکه بحث طراحی داخلی کمی جیاوازه لبحث معماری یعنی ایمه شاید نتوانین اما بوین به سمت و سوی کردی بون به خاطر اما واقعیت که اشه بزنین سریک له هنرگل هن که هنرگل جدید و مدرن کن و ایمه تازه دستمان پیکرگا به خاطر اما نه لنا تاریخ شاید اصلا ربطه کی به کردواری منو نبید ایسا بداخوه حتی ازانم که خب ایمه لبواری هنری و فرغنین فرا شاید کمکاری کریاگه لم زمینه ولی ایسا ایشالله بس یکین بزنین که اتانین چه کمک اکل دست من به با ام موضوع اکفتانین دواقع هنر تا راهی داخلیش بکین با کردی و ایل منگل کردی تا اضافه بکین درست اما هاتين بس بس هذا سرويكا بقول هروكا النسل بشر هر لقل اويكا بوا بحثي معماريش هر لقلي بوا بعنواني بقول سرپناهيك ولغارا كانو دستي بيكر والبتا امروان دهر بوخوي مرتب لحالي تكاملا بوا بنقاشي كان اشاره مان كد ببينا كاني كالسر ديواري غارا كان اكيشرا بو اوي هم پیامك بگينن هم او محيطشي كتيا زندگيتان محيطيكي جوان بيت اما لما سألا جيالوا هاتينا سروكا بحثي مادا اما بعنواني ماد اما كورد بعنواني ماد چه تاريخك من لزميني معمارية هيا و آيا شتيك بعنواني تراحي داخلي لبو شيء اما هيا يهنا ولي جيالوا كل بحثي مادو او بحثي غار اوان ابنين اولا و آيا اصلا تاريخك بعنوان تاريخي خودي تراحي داخلي هيا يعني اشتكى والله مثلا لجيكا كاني تري شابت جرينين مثلا كويبت اي اشتكى ما بعنواني تاريخي تراحي داخلي هيا بله بوگ معنا اما اولین جيگا گلی که با عنوان تراحی داخلی یعنی وارد عرصه تراحی داخلی بون لواقع مصریه کم بون هر واقع ازانی لبیناکانیش یعنی فره نقش و نگار گلی جوان یعنی هست که حتی لواقع جيگا گلی که احرامکان یعنی بو حتی با دفن کردن مردگکانیش یعنی دیوارکان یا نقش و نگار گلی عجیب و غریب لیه دا که واقعا هر ایسیشه که تواشایی که ازانی که شاهکاره که بخوای لواقع تراحی داخلی لینوش رو بو بعد حد کم کم ایتر چوبو قسمت اروپایی و یونان و امانه ولی نخب پیشرفتی کرد و شکلی تری اصان بخوای کرد ولی چطه که تاریخ اکمان که بید اما که تراحی داخلی لواقع حل گلی تو با کرد بون اما یا با کردی وصلید کن با لواقع میجوی کردی اتوانم بجم همچین شتک معنی هر واقع لنقاشی یا مثلا اما هیچ وقت سبک یک معنی بنا سبک کردی اما مثلا نقاشی سبک سرکان اما سبکی مختلف من هست واقعا سوالی شان پرسی بو که آیا مثلا بوچی بقول سبکی کردی من هیا نیمانه البته نه پرسی بو که نیمانه ولی زور زور دور بون لسر اوی که بوچی باسی سبکی کردی نگرید پس بین لسر اما قصد کن که اصلا سبکان چونن و بین سر اوی که بزانین اتوانین بلین کردی کردواری سبکی تایبت بخوی هیا یعنی
بروا سارة يعني كردة وأقل من لمن لا نزلت تراحي داخلي وبحثي كم شون تخصص ما وجدك لا تحريتي تخصص ما يعني وخان بخوم إجازة نعم راجب في قصب كم ولي ما أصلا شتيك ما نيك لواقعات تراحي داخلي بك بسبك كردي بي ولي لده پرانتزيك بازه كم كا ايما اتوانين با اضافه کردن سريك المانگلو او سب گلبوین به سمت دا واقع طراحی داخلی کردی. وقت چه ایما خوب فره نخشو نگرگل من هست که فره ارزشمندن با من و فریش جوانن و تاریخ حال پشتیا. وقت خوشو ازانی مثلا موج ایما لسنه هست من پیجین موج لواقع رخت خوابی پی اوزین چده که پشمی باف للای ایما رنگی رشو چرمگا لەلاگەر ترەوە مەسەن لە کرماشان من دیکمە ئەمانە ڕەنگەل تری هەز مەسەڵەن ئاڵی هەز سووری هەز یا مەسەڵەن شینی هەز خۆ واقعەن زەریفن یعنی تواشایانەکەی بۆ خۆی هونەرێکە ئاسان ئێمە ئەتوانین ئەمانە بێرین و واردە تەراحی ماڵەکانمانی بکەین تەبدیلی کەین بە پارچە تەبدیلی کەین بە تابلۆیەک بۆ ماڵەکەمان تەبدیلی کەین بە ڕووکەش مۆبلەکەمان متاسفانه جم امه شاید لم موضوع ضعیفین کمک یعنی المانگل کردی من کمه بو دیزن کردن مالکان من ولی و من جز یک اکل هدف گل و برنامه گل لواقع آینده ما کبیم ام کارب کم ولم چت ارزش من گل که خومن هست من استفاده بکم و وارد لواقع المانگل تراحی داخلی بکم چت کردی گلم لواقع بچمنا لین تولید مبلمان و اکسسوری گلک به ریشه کردی و ایمه فرشگل فر ارزشمند اکمان است سوجاگل فر ارزشمند اکمان است که ترحکانی واقعا فوقلاده است و ایجم تاریخ حال پیشتی و خب با چنین لمن استفاده بکن که متاسفانه تاییسیش نکلی اگر ولی من امیدوارم که بتارم امکاره بکنم ان شاء الله که جه به جه ابد و رو کارش بکشد امیش توانی من بلای نمیش سفکی کردی من خب ایسا بس بحثه که حد سروی که سبکی با عنوانی سبکی کردی نیا ولی خب اما سری ایتم من هیا که کمیش نین موجه ججمه فرشی کردیه که زور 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 به نابانگه لطواوی دنیا ایشا یعنی شتیک نی بلای قل لما تقيقو ما نايا نقشي فرشك الجار بوستك فرشك الاسنت بوستك لدور جاقي ترا لما شوانا كاني ترا صن جالة باسي بقول كردستان روشالات اما انا اتوانين ايما لنقشو نقارا كاني لا اصن للشيوي شومبلم لا او رنقانيك لنا بيايتي اتوانين تأثير بدون اتوانين كاريقريان لبن استا بین سر و باسی که جوری سبک کن بگشتی چین یعنی اگر دست بندی کی پلی با سبک کن لنظر بگرین سبکی بقول جیوازه کنی دیزاینی نومال اتوانین چون دست بندی هنگی یعنی شتی پلی من اگر دی پلی سر عزیز ایمش حدود به 22 تا 24 نانه یعنی سبگل مختلف معنیست تراحی داخلیه فره بحث گسترده که یعنی من اگر واردی بم ساعتها اشه لمورد یو قصب کن ولی سریک چتگل ایتمگل هست یعنی سریک سبگل هست که ناس راترن لواقع ببین مردم شناسترن من ام چندانه توضیح هم هلوان مختصره یکی خب سبک مدرنه فره کس گل ازانه نو فریش جدیدن خواهانی پیا کرگو بیشتر جوانکان و لاوکانه چن بسمدم سبکا یکی که سبک مینیماله لواقع ام دودانه خب فره شبهیه کن ولی به یکو تفاوت گلی کشیان هست یکی تری سبک کلاسیکه که ایما استایل اروپایی من هست استایل امریکن من هست ام دودانه بعضی به یکو جیاوازیان هست و سبک یک تر که من فرخون پیم خوشم سبک بوهمین ستایل که ام سبک فره ایم راحت تانیم لواقع بینو علمان کردی گرمان نویه جی بینو
بۆ بۆهێم یعنی ستایلێکەکە بیشتر ماڵەکە لە سەبکە سەنایە دەستی و کارگەل هونەریە ئەچنگێنێ لەوانە ئیستفادە ئەوێ لەو ئایتەمگە لە ئیستفادە ئەوێ و ئێمە فرە ڕاحەتە تانین کە لە واقع ئەم ستایلە شاید بکەین بە کوردی با تەوەجە بۆ ئێلەمانگەلە کە هەستمان خۆمان و ئەتوانین لێ ئیستفادە بکەین. خب شتێک تر کە فرە مهمە ئەوەسەکە فەرهەنگ فرە لەمان ئیجاد ئەم سەبکە لەو تاثیر گوزارە، یعنی ئێمە ناتانین ئەم مۆزۆ مهمە نادیدە بگرین. فەرهەنگی ئێمە فەرهەنگێکە کە خۆب خۆیشۆ ئەزانی وەختەی مێمان تێتە ماڵەکانمان عادەتمانەست لەمان زەویۆ دانیشین غەزاخۆین سفرە داخەین. خب ئەم فەرهەنگە لە واقع تاثیر گوزارە لە تەرراحی ماڵەکانمانە. یەکێک لە ئیشتباگەل گۆرۆ فرێ کە من ئێوینم ناوماڵەکانمانە ئاکەفێ لە مەناتق کوردەواریە ئەوەسەکە تێن مۆبلەکانیان یا ئەساسیەکەیان ماڵەکانیان دۆر تا دۆر دیوارەکان ماڵ ئەچنن وە وەختێ من ئێژم بۆ چێوایە چنن جواویان ئەوەسەکە خۆب ئێمە مێهمانمان تێ ئێمەشە سفرە داخین نانەخۆین لە بانزەوی و خۆب تاجێگێک منطقی قسە ئەوانی چون خب ناتوانن کە دقیقا بە خاطر ئەوە گەرمە بێژم فەرهەنگ فرە تاثیری هەست لە بان ئیجادێ یا دروستکردن سەبکێکۆ و ئێمەشم فەرهەنگەل یعنی فەرهەنگەلێک کە هەستمان و کارگەلێک کە ئەکەی نافەرهەنگ کوردەواییە تاثیری بووگە وەلێ بەداخەوە فرشتگەل هەست ئیشتباس و ئێمە من خۆم یەکی حەزەکەم ئەم کارە بکەم کە بەرگیری کەین لەم ئیشتباگەلە کە ئەنجامەوێ لە واقع دیزین ماڵەکانمان. بەم دەلیلە کە هەروە خۆیشۆ ئەزانی دیزین ماڵ یا جێگەی کە ناویا زندگیەکەین فرە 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 مهمە بۆ دەلیلە کە تاثیری فرەی هەست لەبان ڕۆح و ڕەوانمانەوە. یعنی تۆ ئەگەر لە جێگەی کابی کە شلۆق پلۆق و ئاشفتە و مشەوەش بێ ناخۆداگاه تویش حاڵۆ هەروایە پێتێ وەلێ ئەکس ئەوە گە لە جێگەی کابی کە خۆب فرە لە واقعە بە نەزم و بێت و بە جوانی بێتەوە جێگە لەبان تویشۆ تاثیری هەست. ئێمە سریک ئایتەمگەل و ئەلەمانگەلێکمان هەست لە تەرراحی داخڵیە کە فرە بۆمان مهمە. یەکێکی کە من هەمیشە لەبانیەوە تاکیدەکەم ڕەنگە. ڕەنگ خۆب شتێکە کە ڕۆح و گیانات بە ئەو جێگەوایە مەناویا زندگیەکەین. ئەمەمان حەسایی بۆ شی بکەرەوە چونکی شتێکە کە ئێمە زۆر لەسەری زانیارییەکی دروستمان نییە لە زۆر سەریش بە غەڵەت ئیستفادە لێ یەکەین بە غەڵەت ژیانمانە ئەیهێنی ئەوە تۆزێک زیاتر بۆمان گەشی کەرەوە. حەتمەن هەروە کەزانی ڕەنگ چەنێ جوان و شیرینە وەلێ هەر بۆ ئەنازێشە ئیستفادەکردن لە ڕەنگ ئەشێ بە زانستەوە بێ و بە ئیحتیاتەوە بێ چون هەرو ئەنازە کەتانیت ئەو فەزای ئێمە جوان بکە ئەتوانێ خراویشی بکات هەر بۆ ئەنازە. بەخاطرەوە فرە مەسئلەی مهمێکە بۆ ئێمە. هەر ڕەنگێک لە واقع تاثیرێکی هەست لە بان ڕۆح و ڕەوان ئێمە وەکەوەکە ئەزانی شتێک فرە عادی و مەعمولی مەسەڵەن لەناو بیمارستانەکانە ئێمە ڕەنگ سۆز و ئاوی فرە ئەمینین. خب دەلیلی ئەوەسە کە ئەم دوو ڕەنگە ئیحساس ئارامشات بە ئێمە، یعنی ئەو ئیسترسە کەمەکاتۆ لە وجود ئێمە. پس ئەمە توانین بزانین کە دەلیل ئینتخاب سریک ڕەنگەل بۆ سریک فەزاگەل ئەسەن بۆ چەس بۆ ئەوەسە کە ئەمانە تاثیر ڕەوانی هەست لەمان ئێمە. تۆ ئەچیتە فاستفودی کافی شاپێک ڕێستۆرانی ڕەنگ قرمز و نارنجی فرە و فراوان ئەمینی، دەلیلی ئەوەسە کە ئەم ڕەنگە ناخۆداگە لەبان ئیشتەهای تۆ تاثیر دائێنێ بۆ شاید ئێمە پێ نەزانیم. پس بزانم کە چەنێ تاثیر ڕەنگ گۆرەست و مهمە کە ئێمە ناو ماڵەکانمانە ئەشێ چەنێ بە دقەت لە مۆزوعە ئیستفادە کەین و چەنێ بە ئیحتیاتەوە باز تاکید دەکەم. من خۆم بە عنوان کەسێکە 6 ساڵە حدودەن کارەکەم لەم زەمینە تاکید دەکەم کە هیچ وەخت ئایتێمگەل گۆرە لە ماڵە وەک مۆبلەمان کە ئەساسی ترین مۆزوعێکە کە لە ماڵە لە واقعە تاثیری هەست لە بان دیزین ماڵۆ هیچ وەخت سایکەن لە ڕەنگەلێک فرە باز ئەمە ئەم قسە منە فرە کۆلیە لەناو سەبکەل موختەلفە ئەتوانێ بە شکڵێکتر و بە شێوەیەکتر بێ.
ولی لکلی لواقع عرضه کم کم هیچ وقت لرنگل یک فرا لواقع زیندو سنگین استفاده نکم با آیتم گل گوره یعنی وک مبل من همیشه سعی کنم چنین سراغ رنگلی که کمی خون ساتره و اول رنگ که گرک یعنی اضافه کنم به فضایان و آیتم گلی بوچکتر لواقع برنی و اضافه کن وک مثلا اکسسوریک وک فرشک وک تابلویک یعنی من خیلی پوینت گلک ام سعی کم کمک کم با کس گلک ام لای بیشه اوینین اگر خویان گره که یعنی لواقع دست و کار با دیزاین فضا که یعنی هزا کم که بتوان لم لای با پوینت گلک بگره کمک یعنی کم اما مسئله فر مهمه که لواقع ام موضوع رنگ مسئله اکتر که هر واقع بحث من کر سبک کانه خب سبک فره به ایمه کمک که یعنی لواقع ریگه با ایمه روشنه که تا باعث او ایمه به بیراهنه چین با ایمه چوارچه بک تعینه کد به خاطر او ایمه چین اصلا بم دلیله چین سبکه کن انتخابه کن که ریگه من روشن به و بزنین ایسه چون بین او سبکه و حزیفه اکن لواقع انتخابی کن اصلا جگه کنم یا گریت من زندگی کن اشه جگه که حزیفه کن و احساس آرامش کن و هر کسی بعد توجه به سلیقه که هستی خب اوجده که حزیفه که فرقه که من پیشنهادم با کس گلی که ام لایبه اوینین اواسه که اگر گره کن خویان دست بکر من ام کارب کن ولی متخصص کمک نگرن اواسه که بین چند دانه وینه بوینن وینه لاوجده که خوشیان ته و احساس کن حزه کن با فضا بایان خوشاینده بین توشه کن لواقع ایتم گلی که بایان جالبه او اکس گلی دان لکنان یکم هرچند که بعضی تاکید کم ام کار کارک نیه که به شخص خویان شاید بتوانن به دلوسی انجامی ون و حتما و هر چیکتر ام کاری شکاری که تخصص واسا و اشیا متخصص خوی کمک بگیرن که او بینیام متخصص لوچت گله لو ایتم گله که او افراد مشخصی هم که او بویان خوش آینده اتوانه به دستی بره که ام بینیام چه سبکی که گره که یا چه بدلا خب اما بحثی که بحثی تریه چه کسر او که آیا او فضا که هستی گره که ام کار نویا انجام باد یا ام سبک نویا لواقع پیاده بکه ایسا او فضا تانی مال بی اتانی دفتر کار بی اتانی فضا کی تجاری بی بحث واسه که بزنین اصلا آیا او فضا مناسب او سبک که من انتخاب من کرده هست یا نه سریک لسبکل من هست که اصلا مناسب فضا گل گورن یعنی اگر غیر لعوه به اصلا نتیجه کلاسیک با امنن وک هر او سبک کلاسیک اروپایی و امریکایی که لسری قصه من کرد ام استایله که پر از جزئیات یعنی پر لجزئیات و رنگلیک لواقع برچاوی خب وقتی که همچین چیده که من امه هست و ابعاد اصلا فرنیچر و مبلمان و هر چیشت منه استایلی گوره است و ابعاد استانداردی گورست پس ام استایل اصلا مناسب فضای بوچک نیا پس اشی امیشمانه لنظره به هر واقع خود زنی تناسبات لهر چیشت مهمه و ام موضوع ایشه لمعماری و تراحی داخلی قطعا هر واسه و اهمیت مهمه بخاطر فضای که حسمان اشی مدنظر من به که لواقع متراجی یا مقیاسی چونه و طبق اوه بین و سبک و استایل معنی مشخص کن و دوی او بین شروع کن به دیزاین فضا کمن ازانم شاید فرو وقل علاقه بین یا مکان جوری که بکن نخواد با متراش فضا یعنی یا اوشته که گره کنه ولی بعض هم دیزاینرک اتوانه کمک که او فضای شکل حتی با توجه به محدودیت گلی که حسی تبدیلی که به او فضا که لواقع خوشاینده با او کار بره یا او کسی که گره که استفاده بکنه لو فضای زندگی بکنه یا لواقع پس ایسا هاتی نسر وی که ایمال بقول شوینه چکوله کن اگر ما میکی چکوله من هیا به طیبت که للای خوب من زور حواته که اپرس من نشینی باو بوا نه توانی بقول کلوپل هایی که گوره استفاده کن مبلی گوره یا وسیله گوره میزی گوره یا لاشت هایی که پرنگ بید
یعنی ڕنگێکی زۆر زاقی ببێت. باشتر وایە کە لە مانگایەکی ملایمتر استفادە بکەین. و باسی ئەومان کردکە بە گشتی ڕنگ چه کاریگەریەک ئەتوانێت لەسەر مرۆڤەکان دابنێت بێ ئەوەیکی ڕەنگە خۆشیان نەزانن. یعنی ئێمە ناتوانین لە هەر شوێنێکە هەر ڕەنگێکی حەز بکەین دایبنین. کاملاً دروستە. شتێکی ترکە ئاستا ئەمە هەیە باسی لەسەر بکەین ئەوەی کە خب دەستەبەندیەکی ڕەنگەکانمان پێ بڵێ کە هەر لە ڕاستای قسەکانی ترمان دەستەبەندیەکی ڕەنگەکان کە مەسەلەن بۆ ژووری خەوتن چ ڕەنگی پایەکە باشترە ئیستفادە بکرێت، بۆ ژوورێکە بە قەوڵ ئەبێتە ئاشپزخانە و شوێنی نان خواردن و بمانەیە چ ڕەنگ پایەیە بۆ شوێنی دائەنیشی. ئەو دەستەبەندیەکی کلیش لەوانە بزانین فکرکەم باش بێت. وایە خب هەر وا کە وتمان تاثیر ڕەنگ فرە گرینگە بۆ ئێمە، لە ئۆتاقەوە هیچ وەخت ناوێت لە ڕەنگەلێک فرە زاق و ڕەنگەلێک کە بە ئێمە ئەنێرژی ئات، وەک مەسەڵەن ڕەنگ زەرد، وەک ڕەنگ سوور، ئەمانە ڕەنگەلێکە کە بۆ ئۆتاقەوە یا ژووری خۆ ئەسڵەن مناسب نییە. بۆ تۆ لە واقعە ئۆتاقەوەکە تشێ جۆرێک بێ کە ناویە ئەحساس ئارامشەوە بێ، بتوانی راحەت ئیستراحەت بکەیت و دوبارە ئینێرژی پەیدا بکەیت و لەواخا ژوورێکە کە بۆ تۆ مایەی ئارامش ئەوێ بێت. خب پس بر نەتیجە ئەچینە سۆراغ ڕەنگەلێکۆ کە بە ئێمە ئارامشە، وەک ڕەنگ سۆز یا وەک ڕەنگ شین. ئیسە من ئێژم سۆز یا شین، مەنزور من لەواقع پالێتێک ڕەنگیە. ئێمە هەر ڕەنگێک دروستە ناوێکی هەست، بەلێ لەواقع هەر ڕەنگی هەرواکە خۆتە زانی چەند دەسەن و چەند تیف مختلف ڕەنگیان هەست. مەسەڵەن منێژم سۆز، لەواقع هەدفم ئەو سۆزە نیە کە گشتی ئەیناسێ و گشتی ئەزانێ، سۆزێک کە فرە مولایەم و ئارامە. ینی ڕەنگەلێکە لەواقعە لەناو پالێتی تەڕاحی داخڵیە بم، ڕەنگەلە ژن ڕەنگهای پاستێلی. ئەم ڕەنگەلە ئێمەشی ئیستیفادە دەکەین بۆ ئەم لەواقعە شوێنگەلمانە. یا وەک هەر ئەم ڕەنگەکە لەسەری باسمان کە ڕەنگ سۆز، ڕەنگەکە کە شاید مەمنوعەست بۆ ئیستیفادەکردن لە جێگەگەلێک وەک ئاشپزخانە بۆ ئێمە، چون بە ئێمە ئیحساسێک لە خرابوون و گەنین مەسەڵەن غەزە و ئەم شتگەلە، یعنی تەجەسسومێک کە لە زێهنمانە هەست بۆ خرابوون مادێک غەزایی، ئەوەسە کە ئەگەنێ ڕەنگەکەی ئەچێ بمایل بە سۆزە بێت. بۆ ئێمە ئەم ڕەنگە بۆمان مەمنوعەست کە لە ئاشپزخانەکانە ئیستیفادە بکەین. یعنی ئیتر خۆت بزانە حەساوکە کە چەندێک لە واقعە ئەم مۆزوو ڕەنگە ئەتانی گسترد بێت. بس ئەمیشە باسی ڕەنگەکان من دڵمە و زۆر بازی بکەین کە هەرواش بوو ئیشەڵا کە بۆ بینەرانیش توانی بێتی کە کاریگەری خۆی دەبنێت. بینسەر باسێکی تر سەبارەت بەوەی کە من حەزەکەم بچینەوە سەر باسی ستایلەکان. باسی ستایلەکان چون وابزانم تۆزێک هەر لەبری کێشە هەیە ئەوەی کە ستایلێک بەناوی ستایلی ئەمریکایی بەقەڵ ناسراوە، ستایلێک بەناو ستایلی ئەوروپی کلاسیک مۆدرن مینیمال هەرچێکی تر، ئەم دەستەبەندیانە چۆن ئەکرێت؟ ئایا لە ڕووی بە شتێکی زانستیەوەیە یان شتێکی سەلیقەییە؟ بۆ چونکە وابزانم زۆرێک لە بینەران من هێشتا لەسەر ئەوە شکایەت دەکەن کە بۆچی ناڵێنەوە هەموو ئێمە ئایتەممان هەیە وەلێ، یا ئەوەی کە زۆریان باسییان کردووە کە خب باشە ئێستا ئێمە چۆن پشتیمان هەیە یا چیمان هەیە یا چۆن ئەمانە چۆن دیزاینی بکەین کە شوێنەکە خۆش بکەین. ئەگەر بکرێت تۆزێک لەسەر ئەومان باسی کە لە باری زانستیەوە ئەو جیاوازیانە چۆن ئەسەن نیشانراوە؟ بڕوا ئستایلەکان تحت تاثیرە شەرایەتێک بووگە کە ئەو زەمانە پێش هات کە لە واقع مەسەڵە نێژم ئێمە ئستایلێک مانەس بەناو ئستایلە ئینداستریال یا سەنعەتی. ئەمیشە ئستایلێکە کە فرە لە واقع بابەیسە و فرە ئەنجامیان، ئستایلێکە کە لە مەتریال خام ئیستیفادەکەن وەک ئاسن وەک ئاجۆر. ئەمانە تۆ ناو ماڵە هەروە خام خام ئەم مەتریالە ئەوینی بدونەوە کە گەرەکی بێت
صحيح او مالا يا او ديزاينر او بپوشنه حتى يعني تأكيدي اتفاقا مروسك او نشان بعد بخاطر خب ام سبك اصلا چون با وجود است که انقلاب صنعتی ل اروپا وقتك ام اتفاقا كفي باعث با وجود هاتن ام سبك اوه پس گرک ما بجم اتفاق گلک تاریخی شاید و فرهنگی باعث با وجود هاوردن سبك گلک اوه و همیشه مسئله که نتوانی ندیده بگیرین اروپا فره نواقع حال برتر لعیمال ام چیدگله و بوگا و هم استایل گله یا مثلا استایل گوتیک من هست اما که هر وقت خوش شو زنگیم استایل نام معماری شایم هست من خب همیشه تحت تأثیر اتفاقات او زمانه بوگا یا استایل مثلا نیو کلاسیک مانس اما که لواقع چته که بین مدرن و کلاسیکا و اما دوای لواقع دوره گل تاریخی پیش هد که ایسا بیشم فره بعضی نکه این وارد دیدین فقط موضوع اوسه که فره تاریخ تأثیری هست لبن با وجود هاتنم استایل گلو خب چون کردی لواقع اما جگه کنانی از زندگی من کرده کیف و چیا بوگا اما واقعیت اکا یعنی اما جیگه گلی کش که تاریخی بوگ مانه لما دکن ماگسا اکثرا یا تپه بوگن یا غار بوگن یا دخمه بوگن اما نه چیت گلی که کل معماری مادی ماگسا و بنا اما کردکن او هست اما ایچ وقت کاخ من نوگا اما دج من بوگا وک هر سالان سنه دج وک قلای حسنا و اما ام چیت گل مانه بوگا بو او که محافظت کن لشارک من پس کخ من نگه دیجیش چتک نیه که امه بین نو یا دیزاینی داخلی بکن بخاطر و هدفی دیج اصلا چتک تره یا هدفی قلا چتک تره او کخ که بینیم ایتر اچه بسمتو سوی او که گره که به جوانی بکاتو شیرینی بکاتو حس کنه یا نواقع لذت بواره نویا که زندگی بکن خب اما چطه که کت انکار ناپذیر اقلیم اما لبن مسئله تأثیری دانی آگا یعنی اما چون ناپذیر شون یکی بقام فیسانی هایی دقیقا خو من گرتو با وی که اما بجوری کر او حالتی چون او فیسانه بستا و اما اتوائیم پشتی پی و بستین شون یکیش که تیایا جیان من کردو هر لتاریخ و لگوزشتا و هر بو جوره اما نتا پیش که بله ابی او شوه نجی که تیاز دیگه شوه نبه که ما پشتی که بستیم بابزانم تعریفه که اوه باشتر بدیدی لسری اره اتوانه وابد بخاطر اوه ایجم که اصلا اما شاید استایل اک منا استایل کردی معنیه چون لمعماری مادیا که هین اما کرد گلا اصلا اما کاخ معنوگا کبین هر چی کش ما بگم مثلا لکرماشان همه تاقوسان من از تاقوسان حجاری ها. خب یعنی با وجود او که بعض هم لواقع چتک بگه تاریخی و زور جوان بعض هم نهت کن مثلا یعنی کارگل که ربطی به دیزاین و طراحی داخلی مال به حجاری سنگه و چون همه نا چیا کفزن بگه و جگه گله که زنگی من که هت کن با توجه به ام موضوع کارگل یکیان که گبو جوانکاری فضایی که هستیان ایسا بعد هم دقیقا اصلا طراحی داخلی کلن هنری که جدید اتوانم بیجم بو ایمگل شاید ایرانا و سالهایی که تازه که ام باب بوگا اصلا پس ناوی ام توقع مانه بی که حتما ام استایلا کردی هیا یا ایمه نازانی نایناسین یا اینکه اجم اشه تأثیر فرهنگ خومن و تأثیر اقلیم لبن مسئله نادیده نگرین اما واقعیت که اشه بیپذیرین من همیشما و بدخوا پتانسیل اومانه هست که ام استایل گسترش بینم استایل کردیه یا اصلا استایل کردی من بید هرم استایل بوهمیه که لمورد یا قصه من که فره راحت پتانسیل اوی هست که تبدیل به لواقع به استایل کردی با ایمه ولی خب کسی کنوگه کلم بوارو کار بکرد یا این که مثلا چتک تولید بکرد موضوع مثلا مبلمانک یا هر چتک در یا هر مثلا نانشن نانشنگله که هست من خوشو نزم امیل اسنه پیجی نانشن نزم
داخل أنا مشاعر أري حد أون عن الشانجلة أصلا أتواني إلمانك بيت بجيجي تابلو مثلا تو بيكتي بديوارا من بحث خلاقيتي شبر حزمك ركب وقت ما عم بيك همي لسري قصاب كين أري الواقع فرم مهمة كإيما خلاقيت ما عم بيلا بوجود هاوردن فزاك هسمان يا إنك جيجي كنان يا زنجية كينجرك ما بجواني كين كمي خلاقيت بخرج من لكارجر روتين اشتباه يعني تكرار كم بعضهم روتين اشتباه من اش مال رفيق كم أبين مو كارية كرجع فقط حزي فيها كم تيم او كارا كم يعني لما خو ما كاريش تكرار كم اصلا فكر بونا كم ويا او كار دروسه يا غلطه ونازانم که چنه فزایک غلط اچنگید یا غلط انجام درگی چنه لمن روح روان منو تأثیری هست با عنوان کسی که نام فضا زندگی کم یعنی ام تأثیر اشه بزنین و ته بگه کفره بایه مگرینگا بخاطر اوه ایشالله من حتما هستنا برنامه ما که ام استایل کردیا وارد اصلا استایل ایسه شاید نتوانی ثبت جهانی بکن و بی نسنیم به دنیا ولی هر ناخو من اتانینم استایل لواقع با وجود برین با توجه با وجود گله که قصه من کرد هر او قالی نزنم سوجا یا موجکان اصلا اوانه با خویان واقعا اثر یکن هنری که فر پتانسیلی است با تبدیل کردن وسیله گل مال وک مبلمان وک اکسسوری برای کیش بین سر او شتنی که با پرسیارانه که کردو یا نه یکی که لبینران پرسیاری کردو و که با چی اما هر سایلی که خلاب جاری دوی منوایگ لبرچا ما نکوید یعنی زمان اک او سایلی من اما زور بدلی خو من حلب جاردو و لسری کار من کرو بدوی اشتاگ راوین بلان دوی ماویگ اشتاگل لبرچا ما نکوید لی من دو بینید دلیلی او ابی چی بید؟ خب سر عزیز ام موضوع مقدار طبیعیه خب انسان لواقع هر هبشون تنوع و تغییر مداوم ایسه هر چی که هستی و طبیعیه ام اتفاق بکفه ولی مسئله که اتعانی فره تأثیر گذار بید و بزودتر باعث بید که او استایل لبرچامان بکفه اوسه که اولا بغلط سیگ شکل انتخاب کرگه دو من بعضم تأکید کم شاید او لحظه ایم مثلا چده که بینین با من خوشاین دیجین چنه جوان و چنه زریفه ولی فقط خریکین جزئی او مسئله فقط اوینین ایتر فکرو نکنو که آیا ام مثلا مبله که من خوشمت گله جوانه آیا نافذه منه به کار خواد آیا ابعادی به اوا خواد آیا مثلا به میزه که هستم ما چوید سه تاوید برمیه نامالکم اصلا با او توجه نکنین یعنی فقط صرفا یک بعدی به موضوع که توشه اکنین با او یک چیده اوینین بطین استایل اک من در آوردی لنا مالکم من در ترین من یک شش من بلا من و جوانه حزیت یکین دو شش من و اما چزیتر بو اوه که دلیلی اوه سه که بغلط سری کارگل اکرگه یعنی اما دلیلی اوه تا اوه و چطه کش کفره واقع اشتباه اکن وقتی کسی شخصا خوی و تخصصی نیه چه ام پراکا هر اوه سه که اچه وینه کمینه مثلا نجه چنه ام استایل جوانه من ام استایل لمال خوما دروست کم لصورت او وینه چطه که نواقعا نور پردازی بعد ابعاد فضایی امانه چیت گله که شاید بر دیتیل و ریزه نزنم ایسه اصلا وقت من هست که بس که این لسری ولی امانه چیت گله که شاید نا اوینه اصلا به چا ایمه نید و صرفا خیلی که این فقط سریک دیتیل و جزئیات گله که اوینین که خوش منده ولی هم مسئله شش لنظر بگیرین که موضوع نور پردازی لطراحی داخلی هر بو انازه که لسر رنگ قسمان کردو بس من مسئله فره فره مهمه با ایما یعنی نور فضایی ایما چده که اتوانه تأثیری به لبن انتخاب سبکو و انتخاب مبلمان ایما و نمه ندیده بگرین امیشه اتوانه جز دلیل اک به که زو و استایله که اشینی ناماله که منه لبرچا منه کفه و من دوباره تأکیده کم به غلط انتخاب کردن سریک چدگل باعثه به که زو لبرچا منه کفه او چده نینا یعنی شده که ترکه هیا لیسا اما شاید زور رفتی با
دیزاینی ناومال نبێت، بەڵام ئەتوانێت لەسەر دیزاین ناومال تاثیر دابنێت. ئەوەی کە وەختێک ئێمە دەین ماڵەکان بەگشتی ماڵێک دروست ئەکرێت، چه شوێنێک لە ماڵەکە لە مەعرزی چ نوورێکا بێت؟ ئەستا ئێمە نورهایەکە ئەم بۆ خۆمان نەزانی کە نورهایەکە زۆر بۆ ژیان مناسبە نوورێکە لە ئیقلیمی خۆمانە لە منتەقەیە، نورێکە کە لە تەرەفی جنوبەوە دێت لەگەڵ نورێکە لە تەرەفی شەرقەوە دێت، نوری غەربە کە نورێکی نامناسبە. ئێمە بین شوێنی بە قەوڵ شوێنی دیومان لەکوێیا بێت، مەعرەزی کام نورا بێت، شوێنی دانیشتمان لە مەعرەزی کام نورا بێت، ئاشپزخانەمان هەر بەو جۆرە. لە موردی ئەوەیشەوە تۆزی قسەمان بکەن، زۆر پرسیاری نوریان کردووە. بله بروە هەروە کە خۆت و تۆ نور غەربی لە ماڵەکانە مۆزەڕترین نورە، و ئێمە هەمیشە لە مێعماریە و تەڵاحیدا مێعماری ئەچین فەزاگەلێک کە ئەسڵەن شاید نیازیان بە نور نییە، وەک سرویس بهداشتی، وەک دەستشوی، وەک حمام، ئەمە جێگەگەلێکە کە نیازی بە نور نییە. بله ئەمانە ئەخینە لە واقعە سەمتە غەربی ماڵەکان، بۆ ئەوە نور غەرب نورێکە فرە فرە ئازار دەهێنێت. و خب لە ئەوە زیاد بە خۆ خۆت کە هەر ئەو جۆرە کە وتۆ نور جنوب نور مۆفیدێکە بۆ ئێمە، پەسای یەکەین تایمێ بیشتر ئەکسەر کەسگەلێک کە ئێگوزەرن ناو ماڵە جێگەی کە لە واقعە نشیمان ماڵە، یعنی پەزیرایی ماڵە کەس. خب ئێمە تین لە نورە جنوبی کە نورە مۆفید بۆ ئێمەست لەم قسمەتە ئێستا دەکەین، سا یەکەین کە تەڕاحی مێعماری بەم شکڵە ئەنجام بکرگێکە بین لە نورە جنوبی بۆ فەزای نشیمانمان ئیستفادە بکەین. کە باسم ئەمە فکرەکەمە فرە بەحسە تەخەسوسی کە ئێمە فرە خەریکین سەتحی و جۆزئی لە موردی و قسەکەین، ئەسڵەن بەحسە تەڕاحی مێعماری خۆی دنیایەک ترە بۆ خۆی، هەروە کە خۆی دەڵات مێعماری تەزمەنیش هەروە بوومە. ئەزانین کە ئەسڵەن ئەم نورگەلە کە ئیسە لە موردی و خەریکین قسەکەین دروسە ئەوەسە، ولی خۆ پسریکیش محدودیت کرد گاهەن لە تەڕاحی مێعماریە بە وجود تێکە دەست دنیام ئەوەسێ و ناچاری ڕێگەگەلێک تری بۆ پەیا بکەین. بەخاتر ئەوە من تێم ئەم مۆزوعە هەڵەگەڕمەوە بە بەحسی تەڕاحی داخڵی، کەسەن نورپەردەزی لە تەڕاحی داخڵیە چەندێک مؤثرە و چەندێک بۆ ئێمە یعنی ئەهەمیەتی هەست. تەڕاحی داخلیە بۆ ڕەقسەکەشت قەت ئەەکەم لە تەڕاحی داخلیە، ئەگەر ئێمە مەحدودیەتێکیشمان لە باری نورەوە ببێت، بەڕاحەتی ئەتوانین کە بە نورگەلێکی تر لامپ و چوزانم ئەم جۆرەشتانە توانین ئەو شت جبران کەینەوە. چی بکەین باش دقیقاً هەر گەرەکم بووام قسە بکەم کە تۆ لە واقعە تەکمیڵەوە کرد. ئێمە ئەگەر لە بۆ فەزای کە حەسمان نوور کافیمان نەوێت، ئەتوانین لە نورگەلی مەسنۆعی بۆ نورانی کرترکردن و فەزامانە ئیستفادەکەین. ئیسام ئەلەمانگەلە ئەتوانێ نورگەلێک سەقفی بێ کە لە هەرچی ماڵە هەست، ئەتوانێنە ئایتێمگەلێک بێ وەک ئاباژوور کە متەئەسفانە من فرە کەم ئێوینم لە ماڵەکانە، یا ئەگەریش ماڵێک ئاباژووردانێ دێکۆرە لە واقعە لەو ماڵەوە، ئەسان ساڵ بە ساڵیشەوە ئاباژوورە ڕۆشن ناکرگێ. بزان کە ئەم مەسئلەی نورە مەسنۆعیە، حەتا ئەگەریش فەزامان نور کافی تەبێعی بێت، فرە بۆ ئێمە مەسئلەی مهمێکە کە بتانی نور مەسنۆعیشمان هەمزەمان ناو ماڵەکەمانە بێ. خب تەبیعەتە نێمە شۆگلە کە کۆلە نورمانیە، حەتا ئەگەر فەزامان بەسیار نورگیر بێت و فرە مەسەڵەن نور خاسێکی بێ، وەلە خب لە شەوە ئەسڵەن نورپەردازی شۆ هەروە کە خۆتە زانی بەحسێک ترە، یعنی ئەسڵەن ئەچێتە ناو شاخێک تر. ئەسڵەن بەخاطرە وایسە ئێمە ئەوە گۆستەردەی ناکەین و ئەم بەحسیشە کە ئەسڵەن شنگێژی نورپەردازی شۆ چۆن و ئەم داستانگەلە. وەلێ خب نورە مەسنۆعی لە کنارە نورە تەبیعیە فرە فرە مهمە لە تەڕاحی داخلیە، هەروە کە وتم ئێمە ئایتێمگەلێکمان هەست کە ئەتوانێ کۆمەک ئێمە بێت بۆ ئێزافەکردن نور بە فەزاکانمان، وەک هەرو ئایتێمگەلێکە ناومان بێت، مەسەڵەن ئاباژوورە ئیسا واقع وشەی ئینگلیزیەکە ئەوێتە فلۆ لامپمان هەست، تێبل لامپمان هەست. ئەمانە چ گەلێکە کە ئێمە ئەتوانین ئیستفادەکەین لە کنارەوەی کە هەتا نورە تەبێعیشمان هەست ناو فەزاکەمانە.
درسته. جا نیناگیان یک مبحثی تر که من حسکم لسری قصه بکین ایمه جیوازیک هی که لحبجاتنی نورکان معنا ایسا لنا مالکانا هنده حسکن نوری زرد بی هنده حسکن نوری سپی بی بزنم بس اکی زور گرینگ بی چون تاو جیم بزنم شوینی دانشتی شوینی جیانی نو مال نور ابی زرد بی اکری لسر اوش با من بس بکی که هوکارکو چیا باشی چیا فرقیان چیا خب لواقع سرگن تأثیر ام نورکانیش لواقع به امه رانیک آنی تر وانیا یعنی نوری زرد خب فضا گرم ترکاتو به خاطر واسه امه تأکید من از گیجین فضا نشیمن من او نور زردی به وقتی که نور زرده ناخداگا او فضا که امه هین گرم تر و سمیمی تر یکاتو و امه تأثیر اکتر باز هم رانه که تأکید کم که چنین مهمه با ایمه ناخداگاه شاید اصلا نزنین شاید اصلا حسی نکن ولی اتنین امتحانی بکن واقعا ها رگله که هن تکمانا جیگه که هن و خری که زندگی یکن ناویا نورکه با مدت تبدیلی کن به نور محتابی یا نور چلمن اصلا بوی انا فضا قبل تحمولیه به هیچ عنوان یعنی شاید نتوانه ناویا روژه کش دوام بیرن به خاطر واسه که او نور چلمگه فضای امه سر دکت و اصلا بی روح یکا و او واقعیت که رنگ کن هستی به امه اصلا نشانی نه نور چرمد یعنی اصلا ای گرنه اوچ دکه هست به خاطر واسه تأکید کن که ایجن نور زرد لفظا کن تنه استفاده کن که گاهن من بعض هم پیشنهاد کن بعضی وقت شاید ترکیب ام دولانه نوریشه جواب تو به امه وفره خاص بد یعنی می بین نور چرمگ و زرد به یک قطعی بکن که ام دودانه باز هم اتوانه جواگو بید لفظه که تحصیل به تعدال اگینه دقیقا و ایسا یکی لبینران پرسیار یعنی اشتکی باز کرد لطر اوی که ترکیبی رنگکن با سقف و کف و دیوار چون بید باشتره یعنی شنی و من هی زور دوره یا زور برزه شروع من هی کرتا او رنگ دانه اینا اصلا جگه لدیواره کن لسقف و لکفیشا چون بید توانه که او شوینه با ایمه خوشتر بکن حتما نویش قصه که مثل سری هر واقع از اینی رنگ تیره وک رنگلی که این اصین به تیره خب مثلا رشه مثلا خاکستری تیره است اما این رنگلی تیره فضای امه بوچکتر اکاتو و خب قطعا تاریکتر امه فریق جگگل معنی است که اصلا هر اوه که بحث من کل سری نور مزری هست اصلا مالک من سنگا که تراح یکی جوری که نور غربی هست و چاره من چست در واقع هر دیزاینر اوه چاره پیاب کرد با او چیزگله که با امه مسئله است چاره خب اوسه که ایمه نور میران تیره استفاده که با فضاگله که به شدت نور فریان هست و اون نور آزاردهنده است که هم ولی اشه مسئله اشه مد نظر من بید که رنگل تیره فضا ایمه بوچکتره کنو دیوارکان ایمه کرت و کتاتره کنو پس اگر جگه دیواری کوتاست است با ایمه ممنوع که لران تیره استفاده بکن نوی امکاره بکن یا بس هم ایجم اگر مثلا دیواری که ایمه کوت هست خب ریگه هست بین چون برو ایمه بسری اتوانی سری که چیز کل حلوفه سلطین با خمان یعنی سری کارگل انجام بین که وقت تو شایکین لنظر بسری و او موضوع با ایمه اوز کرگی لواقع مثلا دیواری که ارتفاعی کوت هست ایمه تین به رنگ کردن به لواقع رنگ کردن عمودی ام دیواره تین ام حالت کشیدگی بون دیواره سا یکین تشدیدی بکینا و فرطری بکینا یعنی کسی که ایوینه در واقع چون پید بجیم نظر بسری و احساس که او دیواره برسره لصورت که وانیه یعنی اما ریگگلی که بو او که دیزاینر یک یا طراح داخلی بهت لم ریگگلی استفاده که بو او که سریک مشکلات یا سریک چیزگل که مسئله است با امنا و فضا اصلا ناشیرین ناخوشایند اوان رفت کرد و اصلا کاری بکرد که بچه نید یعنی اما یک تل وظایف طراح داخلی یا دیزاینر امسا که به مسائل حلو فصل که
و ناشرینیەکان تبدیل کا بە شتێک خاص بۆ ئێمە. خب مثلا ئیسە تینە سەرم پرسیارەکە و تویان تەرکیبەکان چۆن بێت. ئەوە من کە ئێمە فێر بووین تۆ دیوارەکانمانەکەین بە چەرمک بەداخەوە. یعنی دور تا دور مالکه من هر مالکه چین چرمک و اصلا جرأت و معنی نیه رنگ برین اضافه کنیم به دیوار کن من به صورت که من پیشنهاد کم که کم هزینه ترین کاری که اتانن با دیزاین مالکان یعنی بیکن رنگ کردنه چون رنگ جز کم هزینه ترین کارگلی که اتوانه دیزاین مالکان فرب گرنه و تبدیلی که به چدک جوان و جیاواز. خب به صورت که ام روزگار خریکین اوینین که مالکان اکثرا نکن به کاغذ دیواری کنی که گلگل فرد دروشتی هست ماله که مثلا 17 متر یه اوینی گلگی هست مثلا خوی نیم متر و لحل مثلا 1 متر کاغذ دیواری که خب اما چدک که کاملا دیاره که غلطه. پس نینم کار غلط گله تکرار بکنه و بین برگیری بکن و با کارگلک هر زن من بعض هم تأکید کنم فریک ل هاریان یعنی من فکر کنم که شاید تراحی داخلی چیده که مثلا فره هزینه برداره یا اشه فره پول خرج کن تابتانن مثلا فزایک جوان و زریفیان به صورت کامانیه با کمترین امکانات و با کمترین هزینه گلیشو اتوانید فزایک جوان و بید هر دانه که رو که وتم بر رنگ کردن دیواره اتوانی فره تأثیره که متفاوت ایجاد که خب ایسا بین بجین چه رنگ مثلا با کف یا دیوار یا امان انتخاب که بعض هم بستگی به ابعاد فضای امیز ماله که بوچکه هیچ وقت نین کف ماله تیره بکنو چون ماله که من بوچک تره کتو یا هیچ وقت نین دیواره کنی تیره بکنو چون ماله که من بوچکه کتو البته استثناء من هست اما اتوانی اگر فر علاقه من دیم مثلا در انگل تیره بین به شکل دیواره که من نگشتی به شکل دیواره که من پیدا بله لایکی بکن به اوچته که حزی پیکن و مسئله اکتر ایسا حزکین مثلا کفه که من لاغه کف ماله که من تیره به اگر مبل من او ماله تیره است من پیشنهاد نکم هیچ وقتم کاره بکن چون مبله که تیره است لمن کف تیره اصلا دیار نوه گمه بید پس امانه گشتی چه کن که به یک وصلن یعنی امه نتوانیم بجین خب مال خالی من هست کفکه کنه چه دیواره که کنه چه چه فکر رو کنه بجین خب امه مالک من هست گرک من هم ستایل نویا کرد کن مبلکم امه به یعنی هرچی شتب چنین کناری که وک پازلک و بعد بین تصمیم بگیرین که خب چپ کن که بهترین لواقع تراحی با او مالک کن اینکه چرا یک انتخاب کن کمی سوالی که کفر کلیه ولی با من کمکیم کم پیشنهادیم بیکم که لرنگل خونسا استفاده کن رن خونسا لحر حالی که اتفاقی عجیب لنافذت و ایجاد نکن لعنی حالا که جوانی که ولی امکانه و که اتفاق خراب که به یعنی شیرین به فره فره حال خوارو خب رن خونسا چست؟ به چرمک لواقع رنگ خونسا است تیف رنگل خاکستری و توسی رنگل خونسان البته هر چی بسم تیره یابچه لخون سابونی کمه و تو هر چی بسم روشنی یابچه بیشتر او خون سابونی اعماله و من رنگل کن که پیشین رنگل خون سا و اتوانن لم رنگل استفاده کن با رنگ کردن کف یعنی یا دیوار یعنی اگر استایل مشخصی نیه فضا که یعنی و نازن خب ایسا قراره چه اتفاقی لو فضا کنفه من پیشنهاد رنگل خون سا هم رخصه ایسا وقتی که من موارد شاید 5 دقیقه بوده بله اینشتی زور گرین مالی فری باز کن که یکی پرسی بویان جوری خبندن چون دیزاین کن خول انرژی و زمان زیادتر بید با یعنی گو خبندن و گو کار و گو کاری که لنا مالا امکانی همه جوری من بید و اختصاصی بیم بکر کردنی خوب نم چی بکن که او جوری وقتی بزی امه زیادتر بکرد اوه یک بابتی و بابتی که تریشی اوه که اگر اما شوینک من بکه شوینک برزا اما امان های ام شوینه توزه نزمتر نیشان بی ابل رنگی تیره استفاده بی لولا شوا اما نورکی نامناسب من هیا
اولویت به کامیتی اولویت بۆ ئەوەی کە ئەو فەزا تەعادڵێکی بەسەری پێ بدەین یا بە نوورەکەیە ئەو دوو بابەتەمان بۆ باس بکەیت حتی ممنونە من سایەکەم کورت و کورتا بێژم کە زەمانەکەمان کەمە. خب بۆ شوێنی خوێندن ئێمە ئەزانین کە نور هەروە کە قسەمان کرد تاثیر فرێ هەست لە بانمانەوە و ئەسڵەن ئەمە دیارە نور شتێکە کە بە ئێمە ئینێرژی ئاد. پس شوێنێک کە لە واقعە شوێن خوێندنە بۆ ئێمە حتمەنەشی نوری مناسبی بێ، وەلێ ئەشی ئەو فەزە جۆرێک بێ کە ئەو نوریە قابلە کۆنترۆڵ بێ، یعنی ئێمە بە پەردە یا بە هەر شتێک تر بە شەید مەسەڵەن بەر ئەو نورە بتانین بگرین یا کۆنترۆڵی بکەین و کەم و زیاد بکەین. لە واقعە خۆب نور فرێش بە ئەنازە فرە ئاسیب زەرەندەست بۆ ئێمە وە خراوە. پس ئەو شوێنەوە بۆ ئێمە بۆ خوێندن ئەشێ ئیستفادە لێ بکەین و جێگەی کە بۆ ئێمە ئینێرژی فرەتر بە حتما من تاکید دەکەم ئەو فەزە نور کافی بێت و ئەو نوریە بتانین کۆنترۆڵ بکەن ئیسە بە پەردەست یا بە شەیدە یا بە هەر شتێک ترە. ئەمە شتێک مەسئلەیەکە مهم و ئینکە ڕەنگەلێک کە لەو فەزە ئیستفادە کرد ڕەنگەلێک بێ کە ئیحساسی ئارامش و لە عین حاڵە ئینێرژی بات بێمە. مەسەڵا نێژم ڕەنگ زەرد ڕەنگێکە کە ئینێرژی ئات بێمە، وەلێ نەچین لە زەردێک فرە زاق ئیستفادە بکەین. ئەتانینۆ زەردە تەک چەرمگا قاتی بکەین، مۆلایمی بکەین و مەسەڵا بینۆ نەک کل لە دیوارەکانیشمان بکەینە زەرد، بەشێکی بەخشێکی مەسەڵا بکەین بە ڕەنگ زەرد کە باس هەمێژم بله اما کلیت یک کم نیجم هر چیش ده به یک وصلن ولی ایسا من کلیت با پرسیارم هاره من جوابم و الواقع ام پیشنهاد یک بیاکم و مسئله اکتر که بحثو کر اوی که نور فزاک من کما ولی ایسا ایچ کلیتی بپرسم لو شوینه نور چرا یک بباشت نور زر بیان نور سپید خب او شوینی خبندن قطعا نور زرد به چون نور سپید بنیام چاو خسته اکاد و سەختە کە گەرە کۆبێ لێنە مەسەڵەن ئیسە دەرسە خوێنی کارەکە یا هەر شتێک تر قەتئەن نور زەرد فرە خاسرە و یا تەرکی بە ئەم دوودانێشە بە ئەنازە کە باز هەم نور زەردەکە غاڵبتر بێ بازم مناسبە بە ئۆفەزە. بەڵێ بعد ئەوەی کە ئەو باسی ئەولەویەت بەندیەکە ئەولەویەتی نور زیاترە یا ئەولەویەتی دیدێکی بەسەری کەمە لە فەزایە. خب لە واقعە ناتانین ئەم دوودانە مەسئلەی مهمە ئۆلەویەت بەندی کەین. ئێمە شێ بین ڕێگە هەلێکی بۆ پەیاکەین کە هەتکی هەل و فەسڵ کەین. ڕێگەشی ئەوەسە خۆب من هەروە کە وتم ئەگەر دیوارێ کۆتاست بین لە واقعە جۆرە ئەمودی ڕەنگی کەین کە ئەو حاڵەت بەسەری بوونیە جۆرە تەشدید بکەین و کاسەن و دیوارە بەرزە. ئیسە ئێمە بەرعەکس دیوارێک بەرزمان هەست ئەتوانین بە ئایتەمێک لە واقعە ئۆفۆقی یا بە سەبک و ستایلێک ڕەنگێک ئۆفۆقی ببینە ناو ئەم دیوارمانە ئیسە منێژم ڕەنگ ئەتوانێت کاغەز دیواری بێ باز بۆ هەر ستایلێک متەفاوت و جۆرواجۆرە. من ئینتخاب دروست مەد نەزەر مەوگەنە کاغەز دیواریش خب قەتئەن ئایتەمێکە کە فرە ڕاحەت سەهل البوسولە ها لە دەسڕە ساعەتانن ئەنجامی بن بۆ فرێ شاید تەنەوەی بیشترە، ولی بحث واسه که انتخاب درست کن و بین ام لواقع کاغذ دیواری یا ام متریالا به صورت افقی لبانم دیوارو کار کن، ولی چون نور فزاکشیان کمه خب بین رنگل روشن استفاده کن، یعنی رنگی که حال بجرده کن با ام کار رنگل رنگی روشن بین. دست خوش بنی نگن کس من زور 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 ما با الله تکیش به خواه حفظی که این پرسیاره کن هنده که ما و نمان توانی درست جواب بینه و ایتر به گوره خودم به من بخشد زور خوش حفظی نمون کنه کس با من زنه دست خوش به زرگریه کن زور زور به جگه بون زور خوش حال بین ممنون منی شروع شو باش به کتی که خوش رایانه تا لایو بکیتر جرکه خواهد خواهد